سڵاوتان لێ بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ لیستی باشترین ئەو فیلمانەتان پێ دەڵێم کە لە ساڵی 2024 بینیومن بێگومان لەم ڤیدیۆیە بە شێوازێکی پوخت باس لە باشترین فیلمان دەکەم و چیرۆکیان باس لێوە دەکەم و لە هەمان کاتدا هەندێک فیلمیش پێشنیار دەکەم کە لەو لیستەدا نەبوون لە یەکەم تا دەیەمین نەبوون دەتوان بڵێم لە یازدەم بەرەو سەرەوە بوون بەڵام فیلمی ئەوە بوو کە شایانی باسکردن بن یعنی فیلمانی باش بوون بەڵام نەکەوتنە ناو لیستەکە و لە کۆتاییشدا باس لە هەندێک فیلم دەکەم کە چاوەڕوانی بەرزتریان لێ دەکرا بەڵام بەڕاستی فیلمی خراپ بوون یەک دوو فیلمیش لەو فیلمانە باس لێوە دەکەم جا ئێستا با باس لەو فیلمانە بکەین کە شایانی ئەوەن کە باس لێوە بکرێن بەڵام نەکەوتونەتە ناو ڕیزبەندی یەکەم تا دەیەمین فیلمی ئەنۆرا فیلمی Small Things Like These کە کیلیان مێرفی ڕۆڵێکی زۆر زۆر جوانی گێڕا و ئەگەرێکی زۆری هەیە کە بۆ ئۆسکار بپاڵێورێ Longlegs کە فیلمێکی ترسناکی زۆر ناوازە بوو، Heretic، Transformers One، Memoir of a Snail کە فیلمێکی ئەنیمەیشنە، Godzilla Minus One کە فیلمێکی یابانییە، A Quiet Place Day One کە بەشێکی نوێی فیلمەکانی A Quiet Place ە و جیاوازە لە بەشەکانی پێشتر، Kingdom of the Planet of the Apes کە ئەمەشیان دەستپێکی بەشێکی نوێی Planet of the Apes ە کە جیاوازە لە سێیەکانی پێشتر، درێژەپێدەری ئەو چیڕۆکانەیە بەڵام چەند ساڵێک دواتر باس لێوە دەکات. Fly Me to the Moon، Gladiator بەشی دووەم، Nosferatu، Wicked، Conclave، The Substance، The Brutalist، Real Pain، Sonic the Hedgehog بەشی سێیەم کە بەلای ڕەخنەگران و بەلای خەڵکی زۆریشەوە باشترین بەشی ئەو فیلمە بووە کە لە یارییەکی ئەلیکترۆنی وەرگیراوە. هەروەها لە کۆتاییشدا فیلمی مۆسیقایی Complete Unknown کە بە هەمان شێوە چاوەڕوانی ئەکتینێکی زۆر باش لە تیمۆثی شالامێت دەکرێت کە لەوانەیە بۆ خەڵاتی ئۆسکار بپاڵێورێ. ئێستا با باس لە باشترین فیلمەکان بکەین کە لە ساڵی 2024 ەوە بینیومە لە ڕیزبەندی کۆتایی و دەیەم دەست پێ بکەین کە بریتیە لە فیلمی Carry On. ئەم فیلمەیە فیلمێکی هەست بزوێن و تاوانکاریە باس لە کەسێک دەکات کە لە فڕۆکەخانە کار دەکات لەناکاو داوای لێ دەکرێت کە یەکێک لە جانتایەکان ڕێگە بدات بچێت بۆ ناو فڕۆکەیەک کە ئەو جانتایە بۆمبێکی مەترسیداری تێدایە کە خەڵکانی ناو ئەو فڕۆکەیە دەکوژێت. لە بەرامبەردا ئەوان هاوسەری ئەویان دەستگیر کردووە و هەڕەشەی لێ دەکەن کە ئەگەر ڕێگە نەدات ئەو جانتایە بگاتە ناو فڕۆکەکە هاوسەرەکەی دەکوژن و شتەکانی تری بەسەر دێنن کە شتانی زۆر خراپن. جا ئایا ئەو چ هەڵبژاردنێک دەکات؟ ئایا لێدەگەڕێت کە ئەو خەڵکە هەموویان بمرن لە پێناو خێزانەکەی و ئەو شتانەی کە بۆی خۆشەویستن یاخود شتانیش تر دەکات و هەڵبژاردنەکەی چی دەبێ تاکو وابکات کە هەردوو لایەنەکە ڕزگار بکات ئەم فیلمە فیلمێکی هەست بزوێنی زۆر زۆر ناوازەیە لەگەڵ کارەکتەرەکە دەچین و ئەو گومانەمان بۆ دروست دەبێت کە ئایا چ هەڵبژاردنێک باشە بیکات ئایا چ هەڵبژاردنێک بۆ ئەو گونجاوە کە وابکات یەک لە هەردوو لایەنەکە وەک بڵێن خراپیان بەسەر نێ هەم ئەوانی نافڕۆکە هەمیش ئەوانی کە لە خۆیەوە نزیکن و چۆن ئەو جانتایە ئاشکرا بکات و وابکات کە ئەوانی تر بزانن و ڕێگری لەو جانتایە بکرێ فیلمێکی زۆر زۆر سەرنجڕاکێشە تا ئاستێک بیرەوەریەکانی بڵێن فیلمە کۆنەکان و ئەوانەی 2002 ئەوانەی بیرهێنامەوە ئەگەر تانەوێت زیاتر لەبارەی بزانم ڤیدیۆم بۆی کردووە لە یوتیوب ڤیدیۆ درێژەکە لەبارەی تەنیا ئەو فیلمە بەردەستە. لە پلەی نۆیەم فیلمی ترسناکی Alien Romulus کە بەشێکی نوێ و تایبەتی بەشەکانی Alien ە کە جیاوازە لە هەموو بەشەکانی تر ئەمەیان یەکێک بوو لە surprise ەکان چونکە فیلمەکانی Alien بە تایبەتی بەم دوایانە و لەم چەند ساڵی دواییدا زۆر باش نەبوون ئەمەیان بە پێچەوانەوە زۆر زۆر باش بوو کە تەنانەت توانی بێتە ناو لیستی باشترین دەیەکانی من باس لە کۆمەڵە گەنجێک دەکات کە دەچن بۆ ناو یەکێک لە کەشتیەکان ناو کەشتیەکە دەزانن بێگومان کەشتی ئاسمانیە ناو کەشتی ئاسمانیەکە دەزانن کە تاقیکردنەوەیەک لەسەر جۆرێک بڵێن بوونەوەر دەکرێت ئەو بوونەوەرە کە دێتە دەرەوە ڕاوەدونانی ئەوان دەکات و ڕاویان دەنێت کە تووشی چەندان کێشە دەبنەوە تووشی ئەوە دەبنەوە کە بەشێکیان تەنانەت دەمرن ئەو بوونەوەر لە ناکاو زیاد دەکات و گەورە دەبێ تۆ لای خۆتەوە تێکەڵ دەبی لەگەڵ کارەکتەرەکان حەز دەکەی کە بزانی ئایا کامە کارەکتەر ڕزگاری دەبێ وەک ئەوە وایە کە تەنانەت ئەو دڕندانە هێرش بکەنە سەر تۆ تۆ لە خۆتەوە پێی تێک دەچی کە دەبینی ئەو دڕندانە هێرش دەکەنە سەر کارەکتەرە سەرەکیەکان تا ئەوەی لە کۆتاییدا بزانی کە ئایا دڕندەکە چی بەسەر دێت. لە پلەی هەشتەم فیلمی Civil War ئەم فیلمەیان باس لە چیرۆکی کۆمەڵێک ڕۆژنامەوان دەکات کە لە ناو جەنگ و شتەکانن ئەوانەی کە دەچنە بەرەی پێشەوەی جەنگ تاکو وێنە و بڵێن هەواڵی ئەو جەنگانە بزان کە چی دەگوزەرێ باس لە دوو لایەن لە ئەمریکا دەکات کە دژی یەکتری جەنگێکی ناوخۆی ئەنجام دەدەن لە نێو ئەوانە بەبێ لایەنی کۆمەڵە کەسێک هەن کە دەیانەوێ بڵێن ئەو جەنگە بگەیەن و وەکو ئیعلام و ڕاگەیاندن پێشکەشی خەڵکی بکەن. جا فیلمەکە بە تایبەتی لە بابەتی پەیام و ئەوانە زۆر جوانە کە پەیامی ئەوە دەگەیەنێ کە چۆن لە جەنگ هەردوو لایەنەکە دەتوانم بڵێم بێ ڕەحمانە و هەردوو لایەنەکە بەبێ بوونی هیچ مەعقولیەتێک شەڕ دەگەن لەگەڵ یەکتری لە لایەشتر قوربانی. قوربانیەکان زۆربەی جار ڕۆژنامەوان لە پێناو گەیاندنی پەیامێکی ڕاستەقینە زۆر جار ڕێگری دەکرد لە پەیامە ڕاستەقینەکە، ڕێگری دەکرێت لەوەی کە پەیامەکە وەک خۆی بگات، ئەمە هەمووی لەڕێی ئەو فیلمەوە زۆر بە جوانی پیشاندا، جگە لەوەی کە ئەکشنێکی زۆر زۆر جوانیشی هەیە فیلمەکە. فیلمی superhero ی Deadpool and Wolverine، بێگومان فیلمی لۆگان یەکێکە لە باشترین فیلمە superhero کان، پێم وابێت لە جیهانی مارڤل لەوانەیە لە باشترینی من بێت کە بینیبێتم باس لە superhero یەک بکات، بەتایبەتی superhero یەکی solo کە وۆڵڤرین بوو باسی لە کارکتەری وۆڵڤرین دەکرد لە فیلمی لۆگان جا کە دەمانزانی ئەو دێت و لەگەڵ دێدپوڵ بەیەکەوە فیلمێک بەرهەم دێنن حەماسەتم زۆر بۆی هەبوو بەڵام لە هەمان کاتدا بێگومان گومانی ئەوەش دروست دەبێت کە ئەو دوو کارکتەر لەبەر ئەوەی سیفاتیان جیاوازە یەکێکیان زۆر جدیە ئەوەی تریان زۆر بە عەکسەوە ناجدیە چۆن تێکەڵ بەیەک دەکرێن؟ بە خۆشحاڵیەوە لە ڕێی سیناریۆیەکی زۆر جوانەوە توانیبوویان ئەو دوو کارەکتەرە بەیەکەوە ببەستنەوە، کاریزمای نێوان هەردووکیان زۆر زۆر جوان بوو، ئەکشن و شتەکان لە ڕووی پێشاندانەوە زۆر زۆر ناوازە بوو، بابەتی سینەماتۆگرافی ئەو شتانە، کۆمێدیا بە هەمان شێوە کۆمێدیا تێکەڵ کرابوو بە ئەو دوو کارەکتەرە، بە تایبەتی دێدپوڵ کە هەندێک شتی کۆمێدیای دەکرد و لە بەرامبەردا وۆڵڤرین کەسایەتیەکی جدی بوو، زۆر جوان بڵێم تێکەڵ بە چیرۆک کرابوو. وە بە گشتی چیڕۆکەکە هەندێک cameo و شتی وایش تێدا بوو زۆر ناوازە بوو هەر بۆیە دەتوانم بڵێم لەو ساڵە دەتوانم بڵێم تاکە فیلمی superhero بوو کە بە جدی شایەنی ئەوە بوو کە سەیری بکرێت و یەکێک بێت لە باشترین فیلمەکان. لە پلەی شەشەم بەشی نوێی ماد ماکس کە بریتیە لە فیوریۆسا تەبعەن ئەمەیان نەیتوانی ڕێک هەمان هەست و هەمان بڵێن پلەی بەشە 2015 کەی هەبێ ئەو بەشەی کە 2015 بڵاو بوویەوە بەڵام تا ئاستێکی زۆریش توانی بگاتە ئاستی ئەو بڵێن نزیک بێتەوە لەو فیلمێکی زۆر زۆر ناوازە بە تایبەتی لە ڕووی visual ی و لە ڕووی بینینەوە ئەو کاتێک کە سەحرا و شتەکان پیشاندرا ئەو کاتێک کە مۆسیقاکە تێکەڵ بە ڕاوەدوونان و شتەکان دەکرا ئەو ئاگر و ئەو شەڕ و ئەکشن و شتانە زۆر بە جوانی پیشاندران بابەتی ئەوەی ئەکتەرەکان کە زۆر بە جوانی بڵێن ڕۆڵی خۆیان گێڕا بە تایبەتی ئەکتەرە سەرەکیەکە کە ڕۆڵی فیوریۆسای دەگێڕا لە هەمان کاتدا ئەکتەری کریس هێمسوۆرس زۆر بە جوانی توانی ڕۆڵەکە بگێڕێت و ڕۆڵی خراپەکار سەرەکیەکە بگێڕێ بەگشتی چیرۆکەی زۆر زۆر ناوازە بوو توانی تا ئاستێکی بڵێن زۆر ئەو هەستەی 2015 دروست بکات ئەگەر لە ئاستیش نەوێت بەڵام تا ئاستێکی زۆر گەیشتەوە ئەو فیلمە و لێ نزیک بوویەوە. لە پلەی پێنجەم فیلمی ئەکشن و مێژوویی کۆری Uprising باس لە شۆڕشێک دەکات کە خەڵکانێک لە ناو کۆریا بڵێن تەبعەن فیلمەکە مێژوویە هەڵسانەوە دژی پاشا و دژی خانەوادەی شاهانە و ئەوانە هەڵسانەوە تاکو شۆڕش بکەن بەپێی چیرۆکەکە ئاوایە چیرۆکێکی دووبارەیە بەڵام کە دەبینین ئەوەی کە سەرکردایەتی شۆڕشەکە دەکا هاوڕێیەکی زۆر زۆر نزیکی کوڕی پاشاکە بووە و هەتاکو تەمەنێکی زۆر گەورەش لە لای پاشا گەورە بووە یعنی ئەمەیان چیرۆکێکی زۆر تایبەتمەند و وەک بڵێن personal دروست دەکات لەگەڵ فیلمەکە ئەمەیان بە هەمان شێوە شیکردنەوەی تەواوم بۆ کردووە ئێستا ڤیدیۆم لە یوتیوب بەردەستە تەنیا بۆ ئەو فیلمە ڤیدیۆ هەیە دەتوان بچن لەوێ سەیر بکەن بەڵام فیلمێکی ئەکشنی زۆر زۆر ناوازەیە بە تایبەتی لە ڕووی بینین و بڵێن لە ڕووی ئەکشن و شتەکانەوە زۆر جوانە چیرۆکەشی تا ئاستێکی زۆر باشە بە تایبەتی بۆ فیلمێکی مێژوویی کە هەست دەکەم بە تایبەتی لەو دواییانە لەوانەیە چیرۆکیان زۆر دووبارە بێ ئەمەیان کەمتر دووبارەی پێوە دیارە تا ئاستێکی زۆر دەتوانم بڵێم تێکەڵ بە ئەکشنێکی جوان و بڵێن چیرۆکێکی ناوازە وای کردووە کە فیلمێکی باش لێ دەربچێت. لە پلەی چوارەم فیلمی هەستبزوێن و تاوانکاری دادوەری ژمارە دوو ئەم فیلمەشیان بە هەمان شێوە ڤیدیۆم بۆی کردووە دەتوان بچن لە ڤیدیۆکە بە تەواوی چیرۆکەی لەبارەوە بزانن بەڵام بە کورتەکەی باس لە کەسێک دەکات کە یەکێکە لە لیژنەی دادوەری کە لە ئەمریکا 12 کەسن لیژنەی دادوەری و بڵێن دادگای تاوانەکان دەکەن ئەو یەکێکە لەوانە بەڵام لە ناو یەکێک لە دادگاییەکان بۆی بەدەر دەکەوێت کە خۆی تاوانباری سەرەکی ئەو تاوانەیە بەڵام کەسێکی تر دەستگیرکراوە جا ئەمەیان دەکەوێتە نێوان هەڵبژاردنی ئەوەی کە ئایا خۆی ئاشکرا بکات و لەوانەیە ژیانی خۆی بفەوتێنێ یان ئەوەتا خۆی ئاشکرا نەکات و کەسێکی تر بە بێتاوانی بگیرێ لە کاتێکدا دەزانین کە ئەو دادوەرە کەسێک نییە کە وەک بڵێن بێ زەمیر بێت و بە ئاسانی لێ بگەڕێ کە کەسێکی تر دەستگیر بکرێ جا ئەمەشیان بە هەمان شێوە دەتخاتە ناو هەستبزوێنیەکی زۆر وا لێ دەکات کە لە جیاتی کارەکتەرەکە بیر بکەیتەوە کە ئایا چ بڕیارێک ڕاستە ئایا خۆی بدات بەدەستەوە خۆی ئاشکرا بکات یاخود کەسێکی تر بەبێ تاوان بگیرێ. ئێستا پێش ئەوەی بچمە سەر سێ باشترین فیلمەکانی خۆم با یەک دوو فیلم باس لێوە بکەین کە بەلای منەوە تەوەقوعی باشتریان لێ دەکرا بەڵام بەداخەوە فیلمانێکی خراپ بوون و ئەو بڵێن ئەو باشیان نەبوو ئەو سەرکەوتنیان بەدەست نەهێنا بە تایبەتی لە لای منەوە بەدڵم نەبوون کە بکەونە ناو لیستەکە بە پێچەوانەوە بەلای من فیلمانێکی خراپ بوون. یەکێک لەو فیلمانە بەشی چوارەمی فیلمی Despicable Me کە فیلمێکی ئەنیمەیشنە، بەداخەوە جیا لە هەرسێ بەشەکەی پێشتر نە کۆمێدیاکەی بەهێز بوو نە بەرهەمهێنانەکەی نە چیڕۆکە هیچی بەهێز نەبوو شتێکی زۆر زۆر ئاسایی بوو دەتوان بڵێم وەکو فیلمەکانی Ice Age کە بەم دوایانە دەبوون بە شتانێکی دووبارە، ئەویش خەریک بوو دەبوو بە شتێکی دووبارە و تەنیا بۆ منداڵان بەرهەم دەهات وەکو ئەنیمەیشنەکانی تر نییە کە لانی کەم تا ئاستێک چیڕۆکێکی بەهێزی هەبێ، ئەمەیان تەنیا درێژە پێدەری بابەتێکی بڵێن سادە و منداڵانە بوو کە پێم وایە تەوەقوعی باشترم لێ دەکرد. فیلمی Godzilla and Kong ڕاستی زۆر تەوەقوعی بەرزم لێ نەدەکرد چونکە بە گشتی فیلمەکانی گۆدزیلا جگە لە Godzilla Minus One کە version ێکی یابانیە و جیاوازە لە گۆدزیلاکانی تر ئەوانی تر بە گشتی زۆر بەلامەوە سەرنجڕاکێش نەبوون بەڵام ئەمەیان یەکجار وەک بڵێم بێزارکەر بوو هیچ بەلامەوە سەرنجڕاکێش نەبوو نە لە ڕووی visual ی ئەوەندە بڵێن سەرنجڕاکێشام و ئەوەندە بەلامەوە گرنگ بوو نە لە بابەتی چیرۆک کە بەتایبەتی چیرۆکەکەی هەر زۆر زۆر لاواز بوو شتێکی نوێی پێشکەش نەکرد. بەشی چوارەمی Kung Fu Panda کە بەداخەوە بوو بە بڵێن ڕووخاندنی یەکێک لە زنجیرە هەرە ناوازەکانی ئەنیمەیشن کە بەشەکانی تری Kung Fu Panda دەتوانم بڵێم لە باشترین ئەنیمەیشنەکان بوون بەڵام بەشی چوارەم بەداخەوە ئاوا باش نەبوو ڕاستە زۆر زۆر خراپ نەبوو ناڵێم خراپترین بوو بەڵام لەوانەی کە من بینیومەوە تەوقعی زۆر باشم لێ دەکرد بەداخەوە ئەوەیان شتێکی وانە بوو شتێکی ئاسایی بوو لە هەموو ئەو فیلمانەش خراپتر کە تەوقعی زۆر زۆر باشم بۆی دەکرد و زۆر زۆر مەراق بووم و زۆر حەزم دەکرد فیلمێکی سەرکەوتوو بێ بەڵام بەداخەوە زۆر زۆر خراپ بوو بەشی دووەمی جۆکەر بوو کە بریتی بوو لە Joker: Folie à Deux فیلمێک بوو کە بەڕاستی زۆر زۆر بڵێم بێ هیواکەر بوو پێشتر review م بۆی کردووە کە چی وای کرد ئەو فیلمە بەلای منەوە بێ هیواکەر بێ بەڵام هۆکاری زۆر زۆر سەرەکی ئەوە بوو کە فیلمەکە مۆسیقایی بوو باس لەوە ناکەم کە لە ڕووی دەرهێنان و visual ی ئەوانە چۆن چونکە ئەوەمان پێشتر لە بەشی یەکەم بینیوە ئەگەر بڵێن لە ڕووی چیرۆک ئەوانە ناوازە بە ئەوەشیان دەبوو بە خاڵێکی بەهێز لە پاڵ هەریەکە لە بڵێن بەرهەمهێنان و وێنەگرتن و ئەوانە بەڵام کە تۆ چیرۆکەت لاوازە ئەوانی تر نابن بە شەفاعەت بۆی ئەمەش کە فیلمێکی هەم لە ڕووی چیرۆک بڵێن لاواز بوو هەمیش بابەتی گۆرانی ئەو شتانە زۆر تێدا بوو کە فیلمێکی دوور درێژ و وەڕەزکەر بوو بۆیە بوو بە یەکێک لەو فیلمانێک کە زۆر زۆر بێ هیوای کردم دەتوان بڵێم لەو ساڵە هیچ فیلمێک وەک بڵێ خەفەتی پێ نەداوم بەقەد ئەو فیلمە چونکە لەوەتەی 2019 کە بەشی یەکەمی بڵاو کرایەوە چەندان خەڵاتی ئۆسکاری بەدەستهێنا مەراق بووم کە بەشی دووەمیش هەمان سەرکەوتنی هەبێ بەڵام بەداخەوە نەک هەمان سەرکەوتنی نەبوو بەڵکو ڕێک 360 پلە پێچەوانەی بوویەوە و فیلمێکی خراپ بوو. لە پلەی سێیەم فیلمی ئەنیمەیشنی Inside Out بەشی دووەمی دێ زۆر جار sequel ەکان و بەشە دووەمەکان و ئەوانە زۆر باش نین بەتایبەتی لە کاتێک بابەتەکە دێتە سەر پارە و کۆکردنەوەی پارە ئەوانە بەڵام ئەم فیلمەیان تەواو جیاواز و بەشی دووەمی Inside Out زۆر بە جوانی هەستەکانی تری ڕایلی پێشکەشمان کرد دەبینین چەند هەستێک هەن کە پێشتر لە بەشی یەکەم هەبوون لە لای ڕایلی ئێستا هەستانی تری بۆ دروست دەبن بە تایبەتی کە دەبینین ڕایلی خەریکە لە تەمەنی منداڵی نامێنێت و ئێستا دەبێت بە هەرزەکار هەستی زیاتری بۆ دروست دەبێت دەبینین هەموو ئەو هەستانە بەیەکەوە کار دەکەن تاکو ژیانێکی خۆش بۆ ڕایلی دروست بکەن تەنانەت ئەو هەستانەی کە ئێمە هەست دەکەن کە خراپیشن بۆ نمونە هەستی قەلەق بوون و ئەو بابەتانە ئێمە وا هەست دەکەین کە ئەو هەستانە کە بۆ مرۆڤ دروست دەبن خراپن بەڵام دەبینین کە هەموویان بەیەکەوە مرۆڤێکیان لێ دروست دەبێت مرۆڤێکی کامڵ دروست دەکەن کە دەبینین کەسێک کە دەگاتە تەمەنی هەرزەکاری ئەو هەستانەی بۆ دروست دەبن ئەو هەستانە وا دەکەن کە وەک بڵێن گەورە ببێت و کەسێکی باشی لێ دەربچێت. جا ئەم فیلمەیان بە تایبەتی لە بابەتی پەیام گەیاندن لە بابەتی پیشاندانی ڕاستەقینەی مرۆڤ لە بابەتی پێشاندانی بڵێن بە تەمەن چوون و گۆڕانی تەمەن و ئەوانە زۆر بە جوانی دەتوانێت بڵێن پەیامەکەی خۆی بگەیەنێت جگە لەوەی کە ئەنیمەیشنەکەشی زۆر زۆر جوان بوو وەکو هەموو ئەنیمەیشنەکانی پیکسار بەڵام ئەوەی کە زۆر زۆر ناوازە بوو لەبارەی ئەم فیلمە ئەوە بوو کە چیرۆکەی زۆر زۆر باش بوو کە لە کۆتاییدا دەیخستێ بڵێن هەستێک و emotion ێکی زۆر ناوازە کە خۆت تێکەڵ بەوە دەبوویت و وەک ئەوە وا بوو کە ژیانی خۆت بکەوێتەوە یاد بیر بکەیتەوە کە تۆ چۆن بەو هەستانە کاریگەر دەبووی کاتێک وەک بڵێن هەمان تەمەنی ڕایلیت هەبوو یاخود دەگەیشتە بە تەمەنی بڵێن هەرزەکاری ئەوانە چۆن هەستەکان بڵێن ژیانی مرۆڤ دەگۆڕن یاخود تەنانەت نەک هەرزەکاری بەپێی بەرەوپێشچوونی تەمەن چۆن هەستەکان وا دەکەن کە مرۆڤەکە بڵێن بەرەو کامل بوون و زیاتر بەرەو پێشچوون بچێت. لە پلەی دووەم کە بەڕاستی پلەی دووەم لەگەڵ پلەی یەکەم دەتوانم بڵێم زۆر لێک نزیکن بەڵام بەڕێژەیەکی کەم ئەوە دەتوانم بڵێم کەوتە پلەی دووەم بەتایبەت لەبەر بابەتی ئەنیمەیشن لەوانەیە کەوت بێتە ئەوە و چونکە ئەوەی تر بەتایبەت لە بابەتی گرافیک زۆر جوانە بەڵام لە پلەی دووەم فیلمی The Wild Robot دێک کە بەڕاستی فیلمێک بوو تەواو surprise ی کردم جگە لەوەی کە بابەتی ئەنیمەیشن و شتەکەی بەهێزە بەهێزترین شتی ئەم فیلمە ئەوەیە کە چیرۆکەکەی بە هەمان شێوە زۆر زۆر ناوازەیە کە باس لە بابەتی باوکایەتی و دایکایەتی و بەخێوکردن و بڵێن گرنگی پێدان بە یەکتر دەکا دەبینین کە ڕۆبۆتێک کە هیچ هەستێکی نییە ناچار دەبێت کە جوجەڵەیەک بەخێو بکا یاخود بەچکە مراویەک بەخێو بکات تا ئەوەی گەورە دەبێت و تا وای لێدێت لە کۆتاییدا ناچار دەبێت کە وازی لێ بێنێت کاتێک کۆچ دەکات جا تاکو ئێستا من نەبوومە بە باوک وەک بڵێن هەست ئەمان هەستم هەبێ بەڵام بێگومان. هەستی باوکایەتی و هەستی داکایەتی بەو شێوەیە کە دەبینی چۆن منداڵێک کە لەوانەیە سەرەتا وەکو شتێکی بەسیت وابێ وەکو شتێکی بچووک وابێ بەڵام خۆشەویستی وا دەکات کە لە کۆتاییدا تەنانەت واز لێکهێنان و بڵێن جیابوونەوە لە یەکتری کە زۆر جار دەبێتە بڵێن ئامانجێکی ژیان و مەبەستێکی ژیان زۆر جار ئەستەم ببێت کە بەتایبەتی دەبینی لە ڕێی کارەکتەرێکی ڕۆبۆت کە تەنانەت ئەو هەستانەشی نییە چەندە بۆی ئەستەمە چ جای ئەوەی کە مرۆڤ هەستەکانی هەن و وەک بڵێن لە خوێن و گۆشتی خۆیەتی. لە بەڕاستی پێم وایە ئەمەیان یەکێکە لە باشترین ئەنیمەیشنەکان نەک تەنیا لەم ساڵە بەڵکو بە تەواوی مێژوو کە من ئەنیمەیشنم بینیبێت ئەم فیلمەیان یەکێکە لە باشترین ئەنیمەیشنەکان کە بەرهەم هاتبێت. لە پلەی یەکەم و باشترین فیلمی من بێگومان Dune بەشی دووەم ئەم فیلمەیان بەڕاستی درێژە پێدەرێک و بنیاتانێکی زۆر جوان بوو بۆ بەشی یەکەم کە بەشی یەکەمی چەند ساڵێک پێش ئێستا بڵاو بوویەوە. فیلمەکە بێگومان باس لە کەسایەتی پۆڵ ئەترەیدیس دەکات و بەگشتیش باس لە چەندان هەسارە دەکات، هەریەکە لە ئاراکس و چەند هەسارەی تر هەن کە بڵێن ئەو خانەوادەی زۆری لەسەردا ژین. دەتوانم بڵێم تا ئاستێکی زۆر وەکو Game of Thrones وایە، خانەوادەی زۆر هەن و ناوچەی زۆر هەن ئەوان هەسارەیان هەیە، جگە لەوەی کە بۆ نموونە لە Game of Thrones تەنیا بڵێن کیشوەر و شار و شتەکان هەن، لەوێ هەسارەی زۆر هەن. جا باس لە کێشمەکێشمی نێوان ئەوان دەکات بە تایبەتیش کارەکتەری پۆڵ ئەترەیدیس کە یەکێکە لە خانەوادەی ئەترەیدیس لە بەرامبەر ئەواندا هارکننەکان هەن کە هارکننەکان خراپەکارن و جەماعەتی ئیمپراتۆر و ئەوانەش هەن جا دەبینین باس لە بەرەوپێشچوون و بڵێن گەشەسەندنی پۆڵ ئەترەیدیس دەکات لە کەسێکی ئاسایی خانەوادەی ئەترەیدیس تا ئەوەی لە کۆتاییدا ڕووبەڕووی خودی پاشا و خودی ئیمپراتۆری ئەو شانشینە دەبێتەوە و وەکو جۆرێک لە ڕزگارکەری ئەو وڵاتەی لێدێت کە بڵێم خەڵکان هەمووی شوێن ئەو دەکەون تەنانەت خەڵکانی هەسارەکانی تریش لە کۆتاییدا بۆی دێن جا فیلمەکە تاکو نەیبینی پێم وابێ ئەوە باش تێناگەی ئەگەر بمانەوە شیکردنەوە بۆی بکەین دەبێت بە بڵێن لە نیو سەعات زیاتر بڕوا بەڵام فیلمێکە بە تایبەتی لە بابەتی هەریەکە لە چیرۆک و visual ی زۆر زۆر ناوازەیە ئەوەی کە تۆ دەیبینی بەڕاستی داهێنانێکی سینەمایی زۆر زۆر تایبەتە کە لە کەم فیلمدا بینراوە. دەنی ڤلەنۆڤ کە دەرهێنەری هەردوو بەشەکەیە بەڕاستی گۆڕانکاریی زۆر زۆر جیاواز و زۆر ناوازەی کردووە لە بابەتی دەرهێنان، ئەوەی کە لە سینەماتۆگرافی و کامێڕا angle ەکان و شێوازی پیشاندان و نازانم پیشاندانی هەسارە و شتەکان زۆر زۆر تایبەتە، جگە لەوەش کە چیرۆکەکە لە کتێبێکی زۆر زۆر بەناوبانگی کۆن وەرگیراوە کە چەندان بەشی هەیە، بۆیەش چیرۆکەشی زۆر زۆر بەهێزە، جا تێکەڵبوونی ئەو دوانە بەیەکەوە باشترین فیلمی ئەو ساڵەی بەلای منەوە دروست کرد، ئێستاش کە بەشی سێیەمی پێم وابێ لە ساڵی 2026 دێ زیاتر وام لێ دەکات کە مەراق بم بۆی کە بزانم چیرۆکی پۆڵ ئەترێدیس و تەواوی ئەو ئیمپراتۆریەتانە چی بەسەر دێت. بەڵێ بەڕێزان ئەمە لیستی ئەو فیلمانە بوو کە بەلای منەوە باشترین ئەو فیلمانە بوون کە لەو ساڵە بینیوتم. بێگومان ئەمە مەرج نییە باشترین فیلمەکان بن کە بە تەواوی بەرهەمهێنراون، بەڵام بەلای منەوە باشترین بوون. خەڵکانیش زۆر هەیە لەوانەیە ئەو دەیانەی من باسم کرد هیچیان لەناو دەیەکانی ئەو نەبن و لە باشترین فیلمەکانی ئەو نەبن زۆر ئاساییە چونکە هەم ئەم من هەموو فیلمەکانم نەبینیوە لەوانەیە فیلمی زۆر هەبن کە نەمبینیون هەمیش تەبیعەتی مرۆڤ وایە کە جیاوازە لەوانەیە من شتێکم بەدڵ بێ ئێوە شتێکتان بەدڵ نەبێ هەرچۆنێک بێ ئەوە باشترین ئەو فیلمانە بوون کە من لەو ساڵە بینیوتم هیوادارم ئێوەش بچن ئەگەر سەیرتان نەکردووە لانی کەم هەلی ئەوان پێ بدەن کە لەوانەیە فیلمی باش بن بەلای ئێوە خۆشحاڵیش دەبم کە لە comment باسی ئەوە بکەن کە بەلای ئێوە کامە فیلم باشترین بووە تاکو بزانین ئەگەر شتێک هەیە ئێمە سەیرمان نەکردووە ببێت بە پێشنیاریش بۆ هەم بۆ خۆم و هەم بۆ ئەوانەش کە comment ەکان دەبینن من ئوسامە ئەحمەدم ئەمە ڤیدیۆی باشترینەکانیم بوو بۆ ساڵی 2024 سوپاس.